ولا لایەن منەوە هەموو تەشهیر و ناوزراندنێک ئەوەستێنرێ بەرامبەر بە هەموو کەسێ بە هەموو کەسێ نەک هەر مەلافاتێ بە هەموو کەسێ تەشهیر و ناوزراندن ئەوەستێنم ئەوە ئیتریکەم بە قاعدە بەداخەوە باسی کرد کە ئەزانم کێ وچێتی کە لێرەوە پێڵێم خوا ڕوت ڕشکە قسەی هەبووە لەسەر گرروپەکەمان تەکفیریەکەین لەبەرەوەی قسەی هەبووە لەسەر حیز بەکەمان تەکفیریەکەین ئەوە ئەحمەق کۆمەڵێک منافق کۆمەڵێک داعشەکە کۆمەڵێک نەفام و نەزانم